قسە لەسەر کێشە خێزانەکانەکەین، بێگومان هەموو خێزانێک بە دوور نییە لەوەی کە ڕووبەڕووی کێشە بێتەوە، ڕووبەڕووی گرفت بێتەوە، بەڵام ئافەرین بۆ خێزانێک کە بتوانێت کێشە و گیر و گرفتەکان لە ناو خۆیانا چارەسەر بکات. لەم تەوەرەیا گفتوگۆ لەسەر ئەوە ئەکەین ئێمە چۆن هەنگاو بنێین بۆ ئەوەی ئەگەر کێشەیەکمان هەبوو، ئەگەر گرفتێکمان هەبوو بتوانین لە ناو خێزانەکەی خۆمانا چارەسەری کەین، ئەو نهێنیانەی کە تایبەتە بە خێزانەکەی خۆمان نەیبەینە دەرەوەی ماڵەکەی خۆمان، نەیبەینە دەرەوەی خێزانەکەی خۆمان، بۆ ئەم بابەتانە پێویستمان بە چییە؟ بۆی کە گفتوگۆ لەسەر ئەم تەوەرە گرنگە بکەین، ئێستا زۆر بە خۆشحاڵی میوانداری خاتوو فریشتە کەوەمان کردووە کە بەڕێزیان دەروونناسی مۆڵەتپێدراوی کلینیکین. خاتوو فریشتە سڵاو لێ بێ بەیانی باش بێ. سڵاو لە ئێوە، بەیانیتان باش، بەیانی بینەرانتان باش. زۆر سوپاس بۆ تۆ. خاتوو فریشتە ئەمەوێت دەستپێکی گفتوگۆکانمان ڕاستەوخۆ لەوەوە دەست پێ بکەم. هەموو خێزانێک بە دوور نییە لەوەی کە ڕۆژێک لە ڕۆژان ڕووبەرووی کێشە و گیروگرفت بێتەوە، بەڵام پێمان بڵێ چەندە گرنگە ئەو کێشە و گیروگرفتە لە ناو خێزانەکان خۆیانا چارەسەر بکرێت، نهێنیەکە نەچێتە دەرەوەی خێزان. ئێجگار ئەو شتە گرنگە. عەرەب قسەیەکی زۆر جوانی هەیە ئەڵێ کەڵەکەبوونی خەم و ئازارەکان قورسترین قورسترین باری شانە کە زۆر زۆر زەرەرێ لێ ئەیا. واتە خودی خودی دروست بوونی کێشە لە خێزانا یان لە هەر جۆرێک لە پەیوەندیەکانا کە ڕوو ئەدا ئاساییە. بەعەکسەوە ئێمە وەکو دەروونناس ئەترسین ئەگەر زۆر کێشە نەبێت. ئەڵێین شتێک لە ژێرەوە هەیە چونکە دەلیلی شتی خراپە ئەگەر ئەگەر دەمەقاڵێ و گلەیی و وردە بۆڵە نەبێت. خۆشەویستی هەبێ لە بەینی ئەو دوو هاوسەرەیا زۆر ئەمە باس ئەکرێ لە کۆمەڵگا ئەڵێ ئەگەر کێشە نەبێ ئەو دوانەیەکیان خۆش ناوێ ما وە بە واتایەکی تر ئەم دوانە نایەنەوێ لەسەر کێشەکانی ڕۆژگار و ژیان کردن گفتوگۆ لەگەڵ یەکترا بکەن. ئەزانی خۆی ئەبێ دەستنیشان بکرێ بەڵێ ئەبێ دەستنیشان بکرێ من خۆم خەڵک ئەناسم یان کەس هەیە کە شەڕ ناکەن ئەو دەمەقاڵە و بۆڵە بۆڵەیان نیە و ژیانیشیان خۆشە واتە گەشتوون بە ئاستێک لە یەکتر تێگەیشتن بەڵام با باسی ئەوە بکەین کە بۆچی گرنگە تۆ بۆڵە بۆڵ و وردە بۆڵە وردە بۆڵە و شەڕی گەورە ناڵێم شەڕی بچوک با ناوی بەڵام ڕەنگە زۆر کات هەر ئەو وردە بۆڵانە بێ ئیتر بەرە بەرە گەورە بێ. جا هونەرە ئەگەر نەیەڵی بێ بە شەڕی گەورە و توەران و خەڵک پێی بزانێ. بۆچی قورسە کە شتەکان کەڵەکە ئەبێ، خەمەکان کەڵەکە ئەبێ، ئازارێکی زۆر زۆر قورسە لەسەر شانی مرۆڤ. مرۆڤ پێویستی بەوە هەیە کە قسە لەگەڵ دەوروبەری خۆی بکات. بەڵام ئەوەی کە ئێستە من ئەیبینم و دیقەتم ماوە کە ئێمە کەسەکان هەڵنابژێرین. دەبێ هەڵیبژێری چونکە هەموو کەس شایەنی ئەوە نیە تۆ باسی کێشەی خێزانی بۆ بکەی. خێزان شتێکی پیرۆزە. کەسی سێهەم و کەسی چوارەم و دراوسێکەت و هاوکارەکەت و خوشکەکەت و دایکت و باوکت و. باشە خاتوو فریشتە مەرجە ئەو کەسەی کە تۆ هەڵی بژێریت هەر یەکێک بێ لە ناو ئەندامانی خێزانەکەتا یاخود نەخێر ڕەنگە زۆر کات هاوڕێیەکت زۆر کێشەکە بە باشتر بۆ چارەسەر کا وەک لەوەی کە تۆ یەکێک لە خێزانەکەت تێگەیەنی. ڕەفیقت هەیە لەوانەیە ڕەفیقی مناڵیت بێ بەڵام هینی ئەوە نیە کە نهێنی خێزانی خۆتی بۆ باس بکەی لەوانەیە دایکت ئەو دایکە نەبێ کە بتوانی بۆی باس بکەی لەوانەیە شتێکی ئەوتۆی پێ نەبێ کە یارمەتیت بە. تێکەوێت. بەڵێ؟ لایەنگریشی تێکەوێ ئەگەر کەسی یەکەمی خێزانەکەشت لە ڕاستی ئەوەی کە تۆ کێشەکەشی بۆ باسەکەی ئەیخەیتە حاڵەتێکەوە کە ئەبێ بچێتە بەرەوە وایە بۆیە ئەبێ کەسێک بێ تەقریبەن وەکو حاکم وابێ مێشکی حاکم لای ڕاستی و لای چەپی زۆر بە هاوسەنگی ئیش ئەکات بۆیە ئەبێ بە حاکم بۆیە ئەکرێ وەکو حاکم ئیش بکا عامی خەڵک ئەم شتەی تیا نیە کەسێک بە بە تەربێت و بە ئەزموون ئەو شتەی دروست نەکردبێ و حاکم نەبێ بۆیە زۆر گرنگە کە تۆ مرۆڤەکە هەڵبژێری بۆ ئەوەی نهێنیەکەی نهێنیەکی خێزانی لەلا باس بکەی چونکە زۆر گرنگە ئێمە باسی بکەین وەکو وتم ئەگەر باسی نەکەین کەڵەکە ئەبێ کە کەڵەکە بوو ئەو کاتەیە کە لە پڕ ژنەکە یان پیاوەکە جیا ئەبنەوە و هەموو دنیا لێ پرسێ ئەڵێ هۆکاری جیابوونەوەتان ناتوانێ بیکا بە قسە بڵێ لە بەر ئەوە جیابووینەوە چونکە هەنێ جار شتی بچووکە. باشە خۆ خاتوو فریشتەی سەر ڕەنگە کەسێک کە گوێی لە ئێمەیە یان ئێمە بینێ بڵێ چۆن هەڵیبژێرم؟ یانی تایبەتمەندیەکان چییە؟ تایبەتمەندەکان لە کەسێکەوە بۆ کەسێکی ترە گۆڕێ؟ واتە ئەو حاکمە چۆن بدۆزێتەوە؟ ئەم حاکمە چۆن بدۆزینەوە؟ ڕاست دەکەی. منێکی پیاو چۆن بیدۆزمەوە، ئەوێکی ژن چۆن بیدۆزێتەوە؟ خۆی لێرە ئەبێت جیاوازی لە بەینی کاراکتەری پیاو و بەڵێ کاراکتەری پیاو و کاراکتەری ئافرەت بکەین. ئافرەت زیاتر حەزی بە بە باسکردنی خەمەکانیەتی پیاو زۆر زۆر قورسە تەنانەت لە هەموو دنیایا ئەو پیاوانەی کە دێن بۆ لای دەروونناس کەمترن وەک لە ڕێژەی ژنان. چونکە لە زۆربەی زۆری کولتورەکانا، هەڵبەت لێرە ئەو شتە زەقترە، پیاو پێی وایە لە بیدایەتەوە وا تەربیەت دراوە کە ئەبێ خۆت کێشەکانی خۆت حەل کەی، تۆ بێ پیاو بیت، واتە ئەگەر باسی کێشەیەکی خۆت بکەی پیاو نیت، کە ئەم شتەی زۆر هەڵەیە و یەکێکە لەو شتانەی ئەبێ سەر لە نوێ پێناسەی بکەینەوە. بەڵام بۆ ئەوەی بتوانی هەڵیبژێری، بە گشتی بتوانی هەڵیبژێری، ئەمەوێ لەوەوە دەست پێ بکەم، جوبران خەلیل جوبران قسەیەکی زۆر جوانی هەیە، ئەڵێ ئەگەر نهێنیەکانی خۆتت دا بە دەست باوە و با بردی بۆ دارەکان گلەیی لە با مەکە. واتە من و تۆ خاسیەتی با ئەزانین وا؟ سانیەیەک لێرەیە سانیەیەکی تر چۆتە سەر دارێکی تر. کە ئەو مرۆڤە خاسیەتی بای هەبوو تۆ چ مەجبوری بۆی باس کەی؟ واتە بێ هەڵی سەنگێنی بزانی ئەم مرۆڤە شایەنی ئەوەیە فعلا شت لە لای ئەمێنێتەوە دوو قسە لە سکیا هەڵەگرێت دەردی کورد دەڵێ ئەبێ تاقی بکەیتەوە. مرۆڤەکان بۆ ئەوەی ئێمە بتوانین نهێنی زۆر گرنگی خێزانی خۆمانیان پێ بڵێین دەبێ بدرێن لە بێژن یەک جار نا 10 جار لانی کەم ئەبێ بیەی لە بێژن ئەوەی کە مایەوە بۆ ئەوی باسەکەیت کە تۆ ئەم حساباتانەو کرد سبەینێ ناتوانی پێویستیش ناکا گلەیی لێ بکەی چونکە ئەسڵەن ئەو خاسیەتی بای نیە وایە؟ بێگومان. ئەو کاتە ئەو هەڵی گرتووە و کەسانێک ئەتوانن نهێنی پارێز بن کە بەڕاستی لەگەڵ خۆیانا ئاشتەواییەکیان هەبێت واتە پێویستی بەوە نییە من بێم بۆ تۆی باس بکەم بڵێم وەڵا ئاگاو لێیە فڵان کەس شەڕی بوو لەگەڵ خێزانی لەگە مێردەکەی پێویستی بەوە نییە بابەتی زۆر زۆر زیاتری هەیە بابەتی گرنگتری هەیە لە ژیانیا هێڵێکی بۆ خۆی داناوە کە ئیشی لەسەرەکا زیاتر خەریکی خۆیەتی وەک لەوەی خەریکی دەوروبەری بێت. ئەبێ نمونەیەکی باڵا بێت خاتوو فریشتە؟ مەبەستم لە نمونەی باڵا چیە یانی زۆر جار لە ژیانی ژن و مێردا ژن و مێردێکی تر ئەکەنە نمونەی باڵای خۆیان یانی بەراوردی خۆیان ئەکەن بە ژیانی ژن و مێردێکی تر ئەڵێ تەماشاکە ئەوانیش وەکو من هەمان پلەو پۆستیان هەیە هەمان ژیانیان هەیە ڕەنگە هەمان دەخل و پارە و ژیانێکی سادەیان وەکو من هەبێ بەڵام سەیرکە لە ماڵی ئەو هیچ گرفتێک نیە لە ماڵی من چۆنە؟ ئەو نمونە باڵایە ئەکرێت دوو هاوسەری تر بن؟ زۆر زۆر بە ڕاشکاوانە بڵێم ئەوەی هەر کەسێک. یان بەراوردەکە موشکیلەکە دروست دەکات. هەر کەسێک بەراوردی کرد خۆی لەگەڵ ژنی یەکێکی کە، خۆی لەگەڵ مێردی یەکێکی کە، مناڵی لەگە مناڵێکی کە، دڵنیابە سەرکەوتوو نیە. بۆ؟ لەبەرئەوەی ئەو هەموو هێز و توانا و بیرکردنەوە و هەستەی کە بەکاری ئەهێنێ بۆ بەراورد کردنەکە، تەسەوری کە ئەوە بەکار بێنێ لەگەڵ خۆیا، ئەزانی وەکو ساڕوخ ئەچێت بۆ سەر مانگ زۆر زۆر پێشەکەوێ، بۆیە ئەسڵەن کە تۆ بەراوردت کرد لەوێوە مۆری سەرنەکەوتنت بەسەر خۆت و دەوروبەردا چەسپاندووە. لەبەرئەوەی ئەو شتانەی کە ئێستا زۆر باوە لە social media ڕەسم زۆر ڕەسمی زۆر جوان بڵاوەکەنەوە، ئەڵقەکە، جلەکە، سەیارەکە. هەتا دوایی. بەڵام ئایا دڵنیاین ئەم خێزانانە خۆشبەختن؟ لە ژیانی واقعی خۆیانەوە. 99.9 خۆشبەخت نین. چونکە ئەوەی کە خۆشبەختە ئەسڵەن ئەوەنە سەرقاڵە بە خۆشبەختیەکەیەوە ناچێ فرێ ئەوە ناکرێ. باشە خاتوو فریشتە چەندە گرنگە خێزانەکان هاوسەرەکان ئەو کێشە گیروگرفتانەی هەیانە بە قەبارەی خۆی تەماشای کەن ڕەنگە کێشە لەسەر بابەتێک بنێنەوە کە ئەوە نەهێنێ هەموو دنیای تێگەیانبێ کێشەکە زۆر بەسیت بێ زۆر ئاسان بێ تەنانەت کە بۆ خەڵکی تریشی باسەکەن زۆر کەس هەیە ئەڵێ پێکەنینم بە کێشەکانتان ئێوە کەی کێشەی ئێوە لەسەر ئەم بابەتانە کێشەتان دروست کردوە کەواتە چەندە گرنگە بە قەبارەی خۆی سەیری کێشەکان بکەین لە خۆمانی زۆر گەورە نەکەین و ئەگەر کێشەیەکیش زۆر گەورە بوو بە چاوێکی کەم تەماشای نەکەین. زۆر گرنگە شتەکە وەکو قەبارەی خۆی سەیر بکەی بەڵام چۆن ئەتوانی ئەم خاسیەتە لە مرۆڤا هەبێ؟ لە کوێوە ئەم خاسیەتە دێت کە تۆ فعلەن وەکو تەیرێک سەیری کێشەکە بکەی و کاتە کە وەک تەیر کە سەیری ئێمە ئەکا هۆر تۆقی سەرمانە بینەوە بچوک بچوکین لە لاین چۆن بتوانێ وەکو تەیر سەیری کێشەکە بکا لە ڕاستی ئەمە خاسیەتێکە تۆ بێ لە مناڵیەوە لە پەروەردەتا دابێتت بە مناڵەکانت و ئامادەی کەی بۆ خێزان دروست کردن. چۆن لە مناڵیەوە کار لەسەر ئەوە بکەی؟ بە قەناعەتەوە ئەیڵێم. دایک و باوکی کورد 60 ساڵی ڕابردوو سەرکەوتوو نەبووە، زۆربەی هەرە زۆری، با تەعمیم نەبێ، زۆربەی هەرە زۆری دایک و باوکی کورد لە 60 ساڵی ڕابردووە سەرکەوتوو نەبووە لەوەی تاکێ دروست بکات دروست بکات ئامادە بێ بۆی بچێتە خێزان. مەبەستت لەمە چییە؟ چۆن ئامادەی کا بۆ ئەوەی کە بچێتە نێو ژیانی هاوسەرگیری و نێو یەکێک لەو خێزانێکەوە؟ خاسیەتانە بۆی ئامادەی بکا ئەوەیە کە تۆ شتەکان بە حەجمی خۆی ببینیت. بەڵام هاوکات. بەرامبەرەکەشت وا پەروەردە کرابێ کە بزانێ ئەو شتە بۆ تۆ گرنگە. بۆ نموونە زۆر کێشەی خێزانی لە کولتوورە جیاوازەکانی تریشا لەسەر شتی بچووک دروست دەبێ. هەموو مرۆڤێک کە ئەچێتە پرۆسەی هاوسەرگیریەوە لیستی خۆی هەیە. ئافرەت هەیە لە لیستەکەیا یەکەم شت ئاڵتونە، ئافرەت هەیە لە لیستەکەیا یەکەم شت شەهادەیە، ئافرەت هەیە لە لیستەکەیا یەکەم شت کوڕەکە عەزەڵاتی هەبێت. پیاو پیاو هەیە لە لیستی یەکەمیا لە لیستەکەیا یەکەم شت ئەوەیە ئافرەتەکە ئەبێت جوان بێ ئیتر خوایە کرد هەر شتێ خوایە کرد نەخوێنەوارە بوو. لیستی تۆ چییە کە ئەچیتە پرۆسەی هاوسەرگیریەوە؟ زۆر گرنگە بۆ ئەوەی مەحکومت بکات تۆ هاوسەرگیریەکی سەرکەوتووتە بێ یان نا. بۆیە ئەو قسەیە بەسەرمانە نەڕوا خاتوو فریشتە. لیستی ئەگەر قسەکەم تەواو کەم لیستی تۆ چییە؟ گرنگە بۆ من کە بۆ نموونە مێردەکەم هاوسەنگی هەبێ لە بەینی خێزان کە من و مێردەکەمە و خێزانی خۆشی نە بە مەعنای ئەوەی کە دایکی ئیهمال کا باوکی ئیهمال کا هیچ بێت کەسێکی مرۆڤێکی هیچ بێ بۆ کەس و کاری ئەمە ناڵێم بەڵام هاوسەنگ بێ بۆ ئەوەی بتوانێ ئەمە بکا تۆ لە بیدایەتەوە پێت وتوە کە من ئەمە زۆر زۆر بەلامەوە گرنگە لە کاتێکا ئەچێ خوشکەکەی نەخۆشە تۆ درگای جەهەنەمی بۆ ئەکەیتەوە لەبەرئەوەی چوە بۆ لای خوشکەکەی یان نا ئە لەوێوەیە ها ئەگەر بچیتە ڕەگ و ڕیشەی کێشەکانەوە زۆر زۆر قوڵترە لەوە واتە تۆ ئەبێ مرۆڤەکەت ئامادە کردبێ بۆ هاوسەرگیری هەنێ خاسیەت و لیستی خۆی بزانێ چی گرنگترین شتەکان لە لیستی تۆیا چیە بۆ ئەوەی دوایی بتوانێ گفتوگۆ لەگەڵ هاوسەرەکەی بکەن و ڕێبکەون پێش زەواج نەک دوای زەواج. ئەم نەوەی ئێستا کە ئەچنە پرۆسەی هاوسەرگیریەوە کە بە وتەی خۆیان ئامادەن بۆ پرۆسەی هاوسەرگیری، بۆیە ئەو قسەیەشمان بەسەرا نەڕوا ئەڵێی لە 60 ساڵی ڕابردووە هەڵەیەک هەیە لە لەوەی کە تاک یان بڵێم خێزان تاک بەرەم بێنێ بۆ نێو چوونە پرۆسەی هاوسەرگیریەوە، بۆیە ئێستاش ڕێژەی جیابوونەوەکان لە دادگاکاندا ڕۆژ لە دوای ڕۆژ ڕوو لە هەڵکشان ئەکات. ئەمەیان ئەگەڕێتەوە تەنها بۆ خێزان، پەروەردەکردنی خێزان یان ئێستا ژینگەکە وایە، تەکنەلۆژیا وای کردووە، چواردەور وای کردووە کە ئەم تاکە زۆر زۆر ئامادە نەبێت، کامیانە؟ بە هیچ شێوەیە لەگەڵ ئەوەیا نیم گلەیی لە تەکنەلۆجیا بکەین، گلەیی لە کۆمەڵگە ئا ئێستا باسیشی ئەکەم، بەڵام تەکنەلۆجیا ئێمەی وا لێ نەکردووە، تەکنەلۆجیا ئێمەی هەڵماڵی، دەری خستین، ڕووتی کردینەوە. ئەگین کێشەی تەکنەلۆجیا نییە، تۆ لە جیاتی فەیسبووک کە بچی هەڕەشە بکەی لە یەکێک کە ڤیدیۆکەیت لە ڕەسمەکەیت لە لا، ئەتوانی زمانی ئینگلیزی فێر بی، زمانێکی عالەمییە، ئەگەر هەت بێ ئیش وەرەگری، ئەگەر هەت بێ معاشت باشترە بێ. هەتا دوایی. واتە کێشەکە لە تەکنەلۆجیا، لە بوونی تەکنەلۆجیا و پێشکەوتنی تەکنەلۆجیایە نیە. کێشەی کێشەکە ئەوەی ئێمە چۆن مامەڵەمان کردووە لەگەڵ تەکنەلۆجیایە. بە بڕوای من خێزان گرنگترین و سەرەتاییترین یەکەی سیستمی پێکەوە ژیانی مرۆڤەکانە کە کۆمەڵگایە. دوایەوە لە کۆمەڵگایە بێ سیستم هەبێ، دوایەوە کۆمەڵ خێزان و کۆمەڵگا بەپێی ئەم سیستمە نوخبەیەک هەڵەبژێرن کە حوکمیان بکا کە ئەبێ بە حکومەتە کە شێوازی جیاوازی هەیە لە وڵاتی جیاوازە واتە تۆ ناتوانی تەنها بڵێی خێزان بەڵام گرنگترینەکەی بەلای منەوە خێزانە بۆ نمونە کە من ئەچمە کولتوری جیاوازەوە مناڵێک مناڵەکەم لەگەڵ خۆما ئەبەم هەر کولتورە و شتێکی پێ ئەبەخشێ بەڵام من چی پێ ئەبەخشم من چۆن بە سابتی ئەیهێڵمەوە کە گرنگترین شتەکان بەلای منەوە وەکو دایک بیەم بە مناڵەکەم ئەمە گرنگترینە دەنا ئەکرێت من بچمە کولتورێکی تر لە کوردستانا نەمێنم شتی ناشرینی تیابێ ئەو کولتورە بەس ئایا من چۆن مامەڵەی لەگەڵ ئەکەم واتە ناتوانم من بۆیە لەوانە نیم کە گلەیی لە حکومەت ئەکەن هەرچەند هەمە لەوانە نیم کە گلەیی لە کۆمەڵگا ئەکەن من گلەیی گەورە و سەرەکیم لە دایک و باوکە چونکە تۆ سەرەکی ترینی کە مناڵ لە دایکە بێت حکومەت ئاگای لێ نیە کۆمەڵگەش ئاگای لێ نیە لە لای تۆیە هەتا پێنج شەش ساڵی لە لای تۆیە ئەگەر بخرێتە ڕەوزە دوای ئەچێتە مەکتەب لە سێ ساڵیە مناڵ کەسایەتی تەواو دروست بووە لە سێ ساڵیە واتە تۆ لە سێ ساڵی ئەونەو شت پێیاوە ئەبێ پێت دابێ یان نەتداوە کە کە ئەچێتە قوتابخانە حازرە واتە تۆ بناغەکەیت قسە لەگەڵ بناغەکە بکرێ باشترە وەک لەوەی دوایی کۆمەڵگا ئەوەی پێ و تۆ ئەوەی پێ کردووە من تەلەبەمان هەبووە لە زانکۆ لە لای خۆمان جامیعەش تەواو کردووە وتێتی هێشتا من couple م نییە وتم بۆ؟ کوڕێکی قۆزە، کوڕێکە هەتا هەتا پرسیارەکە لەوەیا نییە. کوڕێکی قۆزە، کوڕێکی هەتا بڵێی بە مەعنای ئێرە هەبووە، هەموو شتێکی هەیە و شەهادەیەکی باشیشی وەرگرت لە زانکۆ لای ئێمە. وتی لەبەرئەوەی دایکم پێی وتووم کە قۆڵی کچی کەس نەبڕیت هەتا نەمەوێ نیەتی زەواج هەڵی نەبژێرم و زەواجی لەگەڵ نەکەم. بەڵێ؟ وتنی ئەو دەستەواژەیە غەڵەت نییە؟ چوو. تۆ ئەوەی کە دایکی پێی وتووە قۆڵی کچی کەس نەبڕیت ئەمە هەر بۆ خۆی جۆرێک لە تێڕوانینی هەڵە بەرامبەر بە بەرامبەر دروست ناکا یان لە ناخی خۆت تۆ بۆ هەڵەیە؟ بۆ نمونە ئەو دایکم ئەم شتە بە من بڵێت من ئەبێت تەواو سڵ کەمەوە لە بەرامبەر نەک قۆڵی ببڕم مەبەستەکەم لەوە نیە یانی خەڵک بە هەڵە تێنەگا لەم. خۆ دایکی نەیوتوە سڵ بکەرەوە. مەبەستم بەس ئەوە جۆرێک لە سڵ کردنەوە لە دەرونی مرۆڤ دروست ناکات جۆرێک لە وزەی نەرێنی پێ نەبەخشیوە. نا مەبەستی دایکەکە ئەوە بووە. من تێبگەم زۆر حەزەکەم تێبگەم لەو بابەتە. کەسێکی. تۆزە دیفاع لە پیاویش دەکەم دەی. نا نا منیش دیفاع لە پیاوەکەم. دیفاع لە مرۆڤ ئەکەم لە ڕاستیا بە ڕەگەزی پیاو و ژنیەوە نا بەڕای من نمونەیەکی زۆر جوانە کە چۆن دایک ئەتوانێ درێژکراوەی پەروەردەیەکی تەندروست بێ بۆ مناڵەکەی سەیرکە ئەو پیاوانەی من تێگەیشتی ئەڵێم بەڵێ بەڵێ جوان تێگەشتم ئەگەر ڕێگەم بەیت وەڵام تێمەوە. دروست بکەی تۆ بە هیچ جۆرە مامەڵە لەگەڵ بەرامبەرا نەکەی من تا لەگەڵ یەکێکا هەڵنەکەم وەکو خۆت دەڵێی هەتا خۆشەویستیەکی لەگەڵا دروست نەکەم چۆن لێی تێبگەم. سەیرکە با بێینە سەر پیاو. دای. پیاو کە زۆر زۆری فەرقە دوو جۆر پیاو هەیە بەڕای من کە ئەیەوێ بچێتە پرۆسەی هاوسەرگیریەوە پیاوێک هەیە تاقی ئەکاتەوە پیاوێک هەیە هەڵەبژێرێ ئەو پیاوەی کە هەڵەبژێرێت خانمەکەی هەڵبژاردووە بە هەموو شتێکیەوە شەهادەی هەیە نیەتی جوانی هەیە نیەتی کچی عایلەیە نیەتی هەمووی هەڵی بژاردووە کە لە پاکەتەکەی خۆیا هەڵی بژاردووە ئینجا دێتە سەرەوەی ئەڵێ خانم ئەو شتەت من حەزم لێ دێ ئەکەوێتە چاککاری ورد کە تیایەتی ئەمەی کە هەڵی ئەبژێرێ تاقی ناکاتەوە ئەوەی کە تاقی ئەکاتەوە تاقی ئەکاتەوە واتە لەم ئەچێ بۆ ئەو ئەچێ بۆ ئەو ئەچێ بۆ ئەو ئەمەیان ئەوەیە کە ئێستە کۆمەڵگای کوردی ئەمەیان مشکیلەکەیە پێوەی ئەناڵێنێ و کێشەکانی تری بەڵێ واتە تۆ کە یەکێکت هەڵبژارد وایە ئێستە من ئەمڕۆ هەڵم بژاردوە بێم بۆ قەناتی ئێوە بۆ کەناڵی کورسات هەڵم بژاردوە تەواو ئەزانی من دێم پەیوەستم بەو پابەندم بەو بەو کاتەوە بۆ لەبەرەی کەناڵەکەی ئێوەم هەڵبژاردوە کە تۆ هەڵ ئەبژێری پیاو کە خانمێکی هەڵبژارد عەرز و عاسمانی فەرقە لەگەڵ ئەوەی کە ئەیەوێ تاقی بکاتەوە چونکە تاقی کردەوە غەریزەکانە باز لە غەریزەکانە. کە غەریزەکە پڕ بوو چیەکا ئەڕوات وەکو هانگ لەم گوڵ بۆ ئەو گوڵ بۆ ئەو گوڵ جا کێشەی ئافرەتی ئێمەش ئەوەیە کە پیاو ناناسێتەوە کە تاقی ئەکاتەوە. بێگومان منیش مەبەستەکەم ئەوەیە. ئامادەیە زۆر شت بکا وەزانی هەڵی بژاردوە و دوایی بۆی دەرەکەوێ کە هەڵی نەبژاردوە هەنێ جار لە دوای پرۆسەی هاوسەرگیریش بۆیان دەرەکەوێ جا ئاری مەبەستی ئەو دایکە مەبەستی زۆر جوان بوو مەبەستی ئەو بووە تا کوڕەکەی بە تەواوەتی نیەتی هاوسەرگیری نەبێت دەست بۆ کچی خەڵکی نەبات بۆ نمونە کچی خەڵکی نەخاتە ئەوەی داوی خۆشەویستی و دوای کەسەکەی نەوێت. منیش خاتوو فریشتەم بۆیە خستە و کەشەوە بۆی تێبگەین زیاتر بە نمونە یانی ئەوەی کە باسی کرد زۆر زۆر جوان بوو کەسانێک هەن تاقیکەرەوەکەن کە ئەمە گرفتەکەی کۆمەڵگایە و تێڕوانین و چەمکە نادروستەکانیان بەرامبەر بە ڕەگەزەکان بە هەردوو ڕەگەز تیایەتی دروست کردووە. خاتوو فریشتە زۆر بە کورتی ئەگەر لە ماوەی یەک خولەکا وەڵا ببورە یەک خولەکا پێم بڵێی ئەو ماوەی کە پێی ئەوترێت ماوەی خۆشەویستی و ماوەی دەستگیرانداری چەندە لە کێشەکانی نێو پرۆسەی هاوسەرگیری کەمەکاتەوە ئەگەر بە دروستی بەکار بێ؟ ئەتوانێ مانگێک بێ ئەتوانێ ساڵێک بێ و هیچیش باش نەبێت. تۆ چی ئەکەی لەو کاتەیا گرنگە. چیت پێیە، پەروەردەکەت چیت پێیە، بە چ جانتایەکەوە ئەچیتە ئەو پرۆسەیەوە. ئەکرێ کەس هەیە بە شەش مانگ دەستگیرارنار بوون، کەس هەیە دوو مانگ دەستگیرارنار بوون، بەڵام زۆریش سەرکەوتوون. کەس هەیە پێنج حەوت ساڵ، بیستوومە حەوت ساڵ دەستگیرانار بوون، ئیتر وایان لێ هاتوو بەس بەس ئەوەی لە یەک ماڵا نەژیاون. شەویش لە ماڵی خێزانی یەکتری ماونەتوانێ، بەڵام سەرکەوتوو نەبوون. هەر نەچوونەتە پرۆسەی زەواجەوە، مارەش کراوە دوایی جیا بۆتەوە. واتە کاتەکە گرنگ نییە بە قەدەر ئەوەی کە ڕاستگۆ بی لەگەڵ بەرامبەر. ئەتەوێ تاقی بکەیتەوە پێی بڵێ جورئەت و شەهامەتی ئەوەت هەبێت چ کچ چ کوڕ بڵێ من هەر بۆ ئەوم من کاتی زەواجم نییە بەڵام جوانترین ئەوەیە کە تۆ کەسێک هەڵبژێری چونکە برینارکردنی دڵەکان و چاککردنەوەی دڵەکان هەروا ئاسان نییە زۆر ڕاستە. زۆربەی زۆر کەسیش ناتوانێ بیکات. زۆر ڕاستە دەستت خۆش بێ.